کە بێژی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند ئەمڕۆ ڕۆژی گێڕانەوەی خاک و بڕیاردانە لە کوردستانی بوونی کەرکووک و ناوچە جێناکۆکەکان سادی ئەحمەد پیرەو تەبێژی یەکێتی لاگرتەیەکی ڤیدۆییدا پەیامێکی بڵاو کردێتەوە ڕایگەیاندەوە پاش تێپەڕبوونی 10 ساڵ لە ئاپارێزگاکانی عێراق و 18 ساڵ لە ئاپارێزگای کەرکووک ئەمڕۆ یەکەمین جارە هەڵبژاردن بۆ ئەنجومەنی پارێزگاکان ئەکرێ ئەم هەڵبژاردنە بەرەبەرەکانی و دژبەری و یەکتر نەخوێندنەوە کۆتایی پێێنێ و تویشێتی لە ڕێگای ئەم هەڵبژاردنەوە تەواوی ئەو دەسەڵاتە خۆسەپێن و تەنە خود خوێنەرا وەلا بنێت تەنها دوو کاتژمێر ماوە بۆ کۆتاییەنان بادەنگدان جارێکی دیکە بیر بکەرەوە ئەگەر بڕیارت نەوداوە جارێکی دیکە بڕیارەکەت بگۆڕە جەختی لەوە کردوەتەوە لەم هەڵبژاردنە و دانانی شناسی کوردستانی بوون لە گشت بابەتەکانی دیکە گرنگترن واژداریکردن و ئەگەرکێکی یاسایی و نیشتیمانی مرۆڤ لە پێناوی خاکدایە جارێکی دیکە سپاسدانەکەم بەرەو سنوقەکانی دەنگدان بڕۆن و بڕیاری خۆتان بدەن